شێخ عومەر کاکە حەمە مامە ڕەزا کەڵکەسماق کەسێکی دێرین و تێکۆشەر و ماندوونەناس خاوەنی خانەقای شەدەڵە و کەڵکەسماق تەریقەتی نەقشبەندی کەسێکم خۆم ئامادە کردو بۆ خزمەتی میلەتەکەم و بۆ کورد و کوردستان کاندیدی ژمارە 94 لە لیستی 148 بزوتنەوەی گۆڕان پەیامی یەکەمم ئەوەیە دەمەوێت خزمەت بەو هەنگاوانە بکەم کە جەنابی کاک نەوشیروان پیادەی کردوون بۆ خزمەتی نیشتیمان گەلەکەم درێژە پێدەری ئەو ڕێباز و فکرە و بەرنامانەی کاک نەوشیروان لەسەر لیستی بزوتنەوەی گۆڕان پەیامی دووەم دەمەوێت هەوڵێک بدەین لە ڕێگەی پەرلەمانی کوردستانەوە و بە هیمەتی هەموو فراکسیۆنەکان خزمەت بەو گەنجانە بکەین لە جیاتی ئەوەی سەر هەڵگرن بۆ هەندەران کە خزمەتیان کردووە و شاهادەیان بەدەست هێنا و زانکۆیان تەواو کردووە هەوڵێک بدەین بە هیمەتی هەموو لایەک بۆ تەعینکردن بۆ چارەسەری ئەو کێشانەیە بۆ عەدالەت و دادپەروەری بە هەموو لایەک داوا لە هەڤاڵان و خۆشەویستان و دڵسۆزان دەکەم دەنگ بدەن بە ژمارە 94 شێخ عومەر کاکە حەمە کەڵکەسماق لیستی 148 گۆڕان